بەتەواوی مانگی پێش هاتنی وەزی بەهر گوڵێک موژدانەیە هێنێ لێرە لە کوردستان پێی دەڵێن گوڵی نێرگس نازانم هەمیشە کورد و گوڵی نێرگس دوانی لێک نەبوون ئەم هۆکارە بۆچی ئەگەڕێتەوە تا ئێستا لای من ڕوون نییە بەڵام هەمیشە گوڵی نێرگس وەک ئەوەی تەنها لە کوردستان بڕێ گوڵێکی تایبەتمەندە بە کوردستانەوە نێرگس لە هەموو ناوچەیەکیش ناڕوێ بەڵکو لە هەندێ ناوچەی هەرێمی کوردستان لە ناوەڕاستی وەرزی زستانەوە کە بەرەو بەهار هەنگاو دەنێن ئەم گوڵە شینە بێ و وەکو وتم موژدەی بەهار ئەگەیەنێ بە هاوڵاتیانی کوردستان ئەو شوێنانەش شوێنێکی زۆنگاون هەمیشە ئاویان لێ وەساوەتەوە و نێرگسیان لێ ڕوێ نێرگس دیمەنێکی جوانی هەیە لە دوو ڕەنگی سەرەکی پێکهاتووە ئەویش سپی و زەرد ڕێک وەک ناوەڕاستی ئاڵای کوردستان ئەگەر ئەمە هۆکارێکی دیکە بێ نازانم خۆشەویستان پێکەوە لەگەڵ بیلال و نەهرە و محەممەد گەشتێک بۆ ناوچەیەکی نێرگسەکەین کە ئەم سێلاوە هەمیشە بەیانی زوو لە ماڵەوە دێنە دەرەوە بەرەو ناوچە تایبەتمەندەکان بە نێرگس دەڕۆن و کۆمەڵێکی لێ کۆکەنەوە و دوایی دێن پێشکەش بە هاوڵاتیانی هەرێمی کوردستانی ەکەن بەرامبەر بە نرخێکی کەن شوانم کورینا باشن ئەوە خەریکی چین نێرگس لە کێوە هاتن بەچی هاتن بۆ ئێرە سیارە ئەم ناوە هەمووی نێرگسەوە نیە ئەم خەڵکە هەمووی نێرگس ئەکا بۆ خۆی یا بۆ فرۆشتن زۆر باشە ئێوە بۆچی تانە ئێستا ئەچیتەوە چەپکیەکەی چەپکی چەنە بێ ئەتوانی پیشانە بدەی چەپکیێک چەنە نێرگس ئادەی بۆ پێکایەمەوە لێ ڕێبین هەندەك سەختی ئەی ژمەری یا هەر ئاوا بە بڕەوەی بە بڕۆ نیە بە چەند ڕۆژە گەشێتەوە دەوری یان لەناو ئاوا مێنێت زۆر باش چەپکیە دەن بە چەند ئەی نابێ لەوێڵەن ئەوە نەبڵەوە ئەی باشە خەڵک لێتان نەکڕێ ڕۆژی بای چە نەفرۆشی ڕۆژی بای پەنجا هەزار شۆز مەکتەبی شەکەن وە نیە بەس نەکەن مەکتەبەکەتان واز لێ بێنن باشە دوای گەیشتنمان بە دەوروبەری گوندی بێڕەشکە و ئەو ناوچەیەی بە تایبەت نێرگسەکەی لێیە بینیمانەوە تەنها ئێمە و محەممەد و بیلال و نەهرۆ نین کە بۆ نێرگس هاتوین بەڵکو خەڵکانێکی زۆری لێیە ژن و پیا و منداڵ و مێرد منداڵ و کچانیش لێرەن بەڵام هەریەکەیان بۆ مەبەستێک محەممەد و نەهرۆ و بیلال لێی دەکەنەوە و دەیکەنە چەپک و پێشکەشی خەڵکانی دەکەن لە شار و شارۆچکە و سەر ڕێگاکان بەرامبەر بە نرخێکی کەم بەڵام ئەوانی تر بە مەبەستی خۆشی دەربڕین و گۆڕینی جەوێک هاتوون لەگەڵ مناڵەکانیان هێندێکی تریان وەکو شتێکی پیرۆز سەیری نێرگسەکەن وەک ئەو ئافرەتە بەتەمەنە بۆی باس کردین دەوترێ کە نێرگس و پیرۆزیەکەی لە هەواڵەکانی پێغەمبەرەوە بۆیان ماوەتەوە باسی یەکەم ئەڵێن ئەرقی ئەو ئەسحابەکانی پێشو بۆ ئیتی ئەڵێ جێگای دەزمێژۆ ئا بە نیسبەتەوە موبارەکیشە هەر ئێرە نێرگسی لێیە ئەوە شوێنێکەشی لێیە دەست بە نیسبەت ئێمە ئێرە نزیکتر بوو ئێرە شوێنەکەشی یانی بۆ گەشتیان زۆر خۆشتر لەکوێوە بۆ پێی دەست پێیەتا لە هەوڵی بەهارەوە زۆر جار دەست پێیەتا زۆر جاری زووتر یانی ئێستا ناوەڕاستی زستان
بله من اوراسی زن و دست پیکا بو دمو بهر بابا ایتر تاچل شو خوی مده خوی ایتی طاول سلواتی همو شونه لو گلی تیاره بازا گلی همو شونه تیاره بز اما زور همو شونه نیه دانه شونه ترائی جاوستره بلکان تبا بله آنی همو ترائی هم دایکو باوکا کانیش بو نخته کشو لگل منالکانیان روده کنه ایره هم بسر بردنی کاته چی خوش هم دویه نش باید گاری دایتو هاتم بید لگل باوک مالو بیزیدن یه قسمه که جبا چکات نگی دایتو با باوک مالو دی کنده ما دارم بیتوزه کنده با مام ساگه لگل نهرو هاورکانی پاش کمیک ریگه برین بسیارو بپیش هاتی لنوچیک ماشالله نرکسی چی زوری لیه دوائی ده پازده خلک سی چوار ده سکمن که کرده وایه؟ بله هنده گفتو گول باری جانی روشانه یم گنجانه وایکی و دین بو ایر با نرکس که کرده باش ایوه روشانه بدر فد دین بو ایریان همو روز یک دین لا همو روز یک همو روز یک دین همو روز یک دین یعنی سو اکیم باشه باشه که چه سو جاده ای فروشی بیانی زو حالا اسم خوتن آمده اکن چون چونی اکن خلاص بیانی زو ساعت حوت الله سی جاری وی بو نو گین یرو جاری وی بو هر سیار ازان نسر رگی که واسم دو سیار ای اگر سیار ازان بکی بکی چند تن پیرچی بو خواهد قمران اگر زیاده زی کی دوانه به ساعتی برای کم تنظیم کرد. لایت حالا نام. من دو نابن. برام. سر. یه وارم با ادعای نتیکو بینیان چون چونی. الله هوش خدا. یعنی ایو ایو مثلا ایو لنا خودت لنا چونه که باید تیکو بره. الله آلم بیانی اروین دو دوای من او تو دوای فریا. کم تن نشی بدوای کم تن. الله اویا روش اویا دوا من او کوینو اروین بیاتو. تبر روش بر روش. الله که اینی رو تو شلو شلو دوانی نبیزه اگرین خوی اکین و اکین علاقو نانی نیرو نانی دیره خوینو که دوائی اقوانی باشه نهره تو چی که دواری و کن بای مثلا چون اکن بیم دیره چند که جمعه و چند کو اکن دو مثلا بلاد جاره بیس چپکه پانزه ده ده شبقه من مکب می گای مارو باید چپ یا چپ کنم باید همون تن دین ای ایش ایشی تر نیه بی کن؟ وای نه والا او بای یه معاشی یه مزید ایجنی ایجنی ایتر امش خواندات اما امش نفروشه ایتر روزانه دو سه سعر و سو داده با سه تا سعری بود ایتر اوه فروش پری جفنی خود لیگه داره که یعن با خود ابه یعن تو به هاوکاری مالا و شیپیب ای اوه هاوکاری مالش بگه چون که ایتر معاش نیست اوه پاری گنی میشه اوه ایتر نادی فکمه نایده ایتر ایش نمال ایو گنم تنها بو فرش کنو؟ نه والا ایسا پاره گوه نایده من الان پارم بینی تو ها پاری کنی زور باشه اما محمد تا که یه مرسته همه رو زندگیمو درانه؟ لا ایتر تاب مینی چنه یعنی تا که یه نهید تو پیدوه؟ من های تا مال نفتر آوه بیس شوی تر آوه منوتو لما زیادتر گوره ابی؟ نه والا آوه ایتر خلق زوره ایتر وقو پارگه نیه پارگه معاش بو مجو ایتر ایسه ایج نماره ایتر خلق ایسه همه خوی دارت اما ایتر همهش کم بودو تو بیزی لها تون کن بو نرگز ایشی تر چیه؟ نه هیچ هر امی او هر رگی ایره تنه با خوشتنی نرگز دیان اشه بی بنا شارکانش والا اچی مگه گرشتا بیش گلوه ناچن با سلیمانی ناچن با حالا چه ناوه با ناچن والا
كما في معنى كسيه بيبا والله لو خلقي انا يا وصل استراخي رجعت يا وستن والله هس بمترسينا كان بلا والله شون شون والله سيارة بسينا بلو لو برو حمير راكب وهي لو كاتس بدال زمنا لك سيارة ليدا تايسا بانا فاسته هيش تشي وارو ياوا والله هيش ما نبيني هيش تشي نبيستو نعم بس هي ضروري اخوتها نعم والله زور باشا هاورا كم پرسیاری چی کرد بودی لیکن تو را نبین لما و همون جاری که دیم بایره یک دنیا راویه بین برا والا داری بای علی بخیر نیمو برا والا بو حالای علی بو خواتا علی کدیم این پیش او نزنین دیم بایره برا والا نه رو به تو سنن نه ای چر چیه چیه کن Thank you.